بنای خوای گورو مهربان سلامی خوای گورو تعالی بخون کارانی عزیزم گشوینتا پرسیاری اما پرسیاری 20 من تاو کردو لپی دا چونوی بشی چوار و استش دست بی اکین با پرسیاری او 20 من تاو کردو سا پرسیاری 21 پرسیاری 21 بزنی الله چی پرسیاری 21 الله گەورەکەرێکی دەنگ لە وێنەکەدا دیارە شەپۆڵەکانی دەنگ بە توانای 100 وات دەرەکات کاتە پی ئەکاتە 100 وات 100 وات دەدەکات توندی شەپۆڵەکانی دەنگ لەسەر خاڵی ئێکس چەندە کە ئار دەمەتر بێ یانی ئار چەنە دەمەتر بێ داوای پی ئەکات داوای توندی دەنگ کات توندی دەنگ کاتە پی لەسەر 4 پای ئار بوو جا پی دراوە صد واتا لسر چوار ضربي سي بوين چوار ده ضربي آر دو جا آرش دراو ده بتواني دو نتيجة اما اكاتا حوت بوين نو شش ضربي ده توان ناقص دو اكاتا حوت بوين نو شش ضربي ده توان ناقص دو واد لسر متر دوجا امش شکاری پرسیاره که و پرسیاری بسیو پرسیاری بسیو دو الله چی پرسیاری بسیو بزنی لرلری بناراتی چیه پیوندی هارمونی کن به لرلری بناراتی طبعا لرلری بناراتی پیناسه که نزمترین لرلر اکالی نزمترین لرلر یعنی زورتین ریجی شپولا و هارمونی کنیش چند جاری تاوی لرلری بناراتین هارمونی کن بریتیل لەلەری بنەڕەتی و چەندداری تەواوی لە لەلەری بنەڕەتی ئەوەش بریتیل لە وەڵامی 22 دیارە لە مەزەمەکە شیکار هەیە بەو شێوەیە پرسیاری 23 ئەمە لەوێ خوارەوەپەتێکی تونکراوە کریشکراوە دەدەخات کە بە چەند شێوەیەک دەلەرێتەوە ئەگە دیژی پەتەکە 2 مەتر بێت یعنی پرسیاری 23 دیژی پەتەکە 2 مەتر بێت یعنی ئێڵە کاتە 2 مەتر ئێڵە کاتە 2 مەتر پاشان کە بە چەند شێوەیەک دەرێتەوە ئەگە دێژی پەتەکە 2 مەتر بێت درێژی شەپۆلی ئەو شەپۆلانی کە لەسەر پەتەکە لە ئەلف و ئان لامدا چەنە بۆ هەریەکە لە مانەی خوارە ئێمەش دەزانین لامدا بۆ ژێ لامدا ئەکاتە 2 ئێڵ لەسەر ئێن تاوان ئێستا بووە بە ئەی ژمارەی قوڵف بووە بە ئەی باشە بە حسابی ئەمان مەزم هینە تازە کاتو بڕیار تازی کاتو لە تەربیەوە لێرە ئێنەکە بووە بە ئەی یە لە ڕاستیە ئێنە دوو زەربی ئێڵ ئێڵی کەپیتەڵ کاتە چی دوو زەربی دوو درێژەکەی دراوە بڵێم بۆ خاڵی ئەلف بۆ خاڵی ئەلف دوو زەربی دوو ئەی ژمارەی قوڵفەکانی یەک قوڵفە کەواتە ئەکاتە چەند مەتر ئەکاتە 4 مەتر ئەمە وەڵامی یەکەم دووهەم بە هەمان یاسا لامدا کاتە دوو ئێڵ لەسەر ئەی هەشتا دەستمان لەگەڵ ئەیەکە ڕاناتۆر بە ئێنە نووسێت زیاتر بۆیە ئەڵێن جا ئەمە دوو زەربی دوو ئەیەکەی لێرەیە ژمارە قوڵفەکانی دووە دوو لەگەڵ دووە ڕوا چەند مەتری ماهاتۆ 2 مەتر هەر بە لامدا دەستمان ڕاهاتۆ لێرەش 2 متر ها لێرەش نووسیمانە 4 لامدا 4 لامدا نیە 4 مترە اینجا جیم بە هەمان شێوە ئەڵێن لامدا کاتە 2 ئێڵ لەسەر ئێن ئەڵێن 2 زەربی ئێڵەکە 2ە ئێن لێرە ژمارە قوڵفەکان 3 کەواتە کاتە 4 لەسەر 3 4 لەسەر 3 بە حاسیبە کاتە 1.33 ئەوەندە مەتر دال چوارەم لامدای چوار مە لامدای 1 2 3 4 کاتە دوو ئێڵ لەسەر ها لێرە ئێنمان نووسێت و دیسان ئەیە خۆی سەبووە بە ئەی ئەڵێن دوو زەربی دوو لەسەر چوار شکرا چوار قلفا چوار چوار بیا کارو نکات چند متر اکاتا
یەک مەتر ئەوەش بریتە لە وەڵامی پرسیاری 23. 24 بۆچی زنجیرە هارمۆنیەکانی بۆریکی یەک لە داخراو جوازە لە زنجیرە هارمۆنیەکانی بۆریکی دوو لە کراوە. ئەڵێن چونکە لای داخراو ئەو بۆری یەک لە داخراو حتمە لایەکی هەیە بەگری و لایەکی تری هەبێ بە قوڵف، بەڵام بۆری دوو لا کراوە هەردوو لای قوڵفە، هەردوو لای قوڵفە. لەبەرەوە بێگومان زنجیرە هارمۆنیەکانی جیاوازن. ئەمەش پرسیاری 24. باشە، ئەمێنەوە سەر پرسیاری 25. پرسیار دەربارەی چەمکەکان. پاشان پرسیاری 25. 24مان تەواو کرد، اینجا پرسیاری 25. بۆچی دەنگی لەرینەوەی ژێی ئامێریکی بەرزترە ئەگەر لەسەر مێزەکە یان سندوقێک تۆنکراوێ؟ دارە ئەمە لە شەحیاتەکانە هەیە لە بەشی چوارە. ئەگەر بە قەباخی گیتارەکەەوە بێ، ئەوە قەبارەیەکی گەورەتر لە هەوا ئەلەرێنێتەوە. بەمەش تێکرایی گواستنەوەی وزەلیەکەی کاتە زیاکە، بۆیە لەبەرەوە هەست بە تووندیەکی زیاترەکەین، هەست بە تووندی دەنگی زیاترەکەین. پرسیاری 25ە چونکە ڕووبەری هەوای زیاتر دەلەرێتەوە، لەرینەوەکانی ژێیەکە بە کاریگەریەکی زیاتر دەگوێزرێتەوە بۆ هەوا، بەمەش تووندی دەنگەکە زیاترە بێەوە. پرسیاری 25. پرسیاری 26، خوێنکاری یەکەم دە هارمۆنی بۆری یەک تۆمار دەکا، یەکەم دە هارمۆنی، یعنی دە هارمۆنی یەکەم، یەکەم دە هارمۆنی یعنی دەدانی یەکەم. ئایا دەتوانێت ئەوە دیاریکە کە بۆریەکە کراوێنە یەک لا کراوەیە یان داخراوە، یا یەک لا داخراوە، یعنی هەردوو لا کراوەیە، یا یەک لا داخراوە لە ڕێگەی بەراوردکردنی جیاوازی لەرەلەر لە نێوان هارمۆنی یەک لە دوایەکان وەرەدەری بنەڕەتی؟ ئەمە ڕوون کەرەوە. دیارە ئەمە لە چاپی تازە چاکراوە، ئەمە بۆری دوو لا کراوە لەگەڵ بۆری یەک لا داخراوە. تەمەنی ئەمەش بڵێین بەڵێ ئەتوانێت. ئەمە پرسیاری 26. بەڵێن بەڵێ ئەگەر جیاوازی لەرەلەری نێوان دوو هارمۆنی یەک لە دوایەک هێندەی لەرەلەری بنەڕەتی بێت، ئەوە بۆری دوو لا کراوە. بەڵام ئەگەر جیاوازی لەرەلەری نێوان دوو هارمۆنی یەک لە دوای یەک دوو هێندەی لەرەلەری بنەڕەتی بێت، ئەوە بۆریەکی یەک لا داخراوە، یعنی یەک لا کراوە. بزانین ئەمە چۆن چۆنیە. جارێ بۆ بۆری دوو لا کراوە. ئەم پرسیاری 24ە. پرسیاری 26. 25 تاوە بوو. پرسیاری 26 بۆ بۆری دوو لا کراوە. بۆ بۆری دوو لا کراوە. ئەمان بۆری یەک لا داخراوە. بۆ بۆری دوو لا کراوە. زین ئێفی یەک بنەڕەتیە، ئێفی یەک یەکسانە بە بنەڕەتی، دەرەلەری بنەڕەتی. ئێفی دوو بێگومانە کاتە دوو ئەوەندەی ئێفی یەک. ئێفی سێ تاکو جووتەکانە خوێنیتەوە کاتە سێ ئەوەندەی ئێفی یەک. جا ئەگەر ئەم دوانە لە یەکتر دەرکەین، ئێستا دوو سێ لە یەک دەرکەین، ئەکاتە چەند؟ ئەکاتە یەک، یعنی ئەکاتە ئێفی یەک، کاتە لەرەلەی بنەڕەتی. کەواتە ئەڵێین دوای لێ دەرکردنی ئەم دوانە چیم بۆ دەرەچێتەوە؟ ئێفی یەک کە لەرەلەری بنەڕەتیە، لەرەلەری بنەڕەتی. باشە، بەڵام لەولە ئێفی یەک ڕاستە لەرەلەری بنەڕەتیە، لەرەلەری بنەڕەتی، بەڵام بەدوای ئێفی چەندێ؟ ئێفی سێ بەس تاکەکانە کاتە سێ ئەوەندەی ئێفی یەک. دوای ئێفی پێنج کە کاتە پێنج ئەوەندەی ئێفی یەک. ئەگەر ئەم دوانە لێک دەرکەینە کاتە دوو ئێف، دوو ئەوەندەی ئێفی یەک. پێنج ناقص سێ کاتە دوو ئەوەندەی ئێفی یەک، کاتە کات دوو ئەوەندەی لەرەی بنەڕەتی. وەڵامەکە بەم شێوەیە. ئەگەر جیاوازی نێوان دوانی یەک لە دوای یەک کردیە لەرەی بنەڕەتی، ئەوە بۆری دوو لا کراوەیە. بەڵام ئەگەر جیاوازی نێوان دوانی یەک لە دوای یەک کردیە دوو ئەوەندەی لەرەی بنەڕەتی، ئەڵێم بۆری یەک لا داخراوە. یانیش دوایین بڵێین بۆری یەک لا کراوە. هەردووکیان هەر هاوشێوەن، وەڵامە هیچ کێشەیەکی تێدا نییە. کەواتە یان ئەتوانێت پێی بڵێ ئەگەر کردیە ژمارەی تاک یان کردیە ژمارەی جووت. ئەمانە هەمیشە کات ژمارەی جووت، ئەمەش هەمیشە کاتە ژمارەی تاک. ئەوەش وەڵامی ئەو پرسیارەیە. پرسیاری 27. پرسیاری 27 زەنی هەڵێ چی؟
ئەلە فلوت لە بۆریەکی دوولاکراوە ئێ بۆم چاپە بڵێ، بەڵام کلارنێت بۆریەکی یەکلا داخراوە. لەبەرچی لەرەلەری بنەڕەتی فلوت نزیکەی دوو هێندەی لەرەلەری بنەڕەتی کلارنێتە. لەرەلەری بنەڕەتی فلوت وای و تۆ پرسیارەکەم پرسیاری 27ە ئەڵێ لەرەلەری بنەڕەتی فلوت دوو هێندەی لەرەلەری بنەڕەتی کلارنێتە. لەرەلەری بنەڕەتی فلوت دوو هێندەی لەرەلەری بنەڕەتی کلارنێتە. بنەڕەتی فلوت نزیکەی دوو هێندەی لەرەلەری بنەڕەتی کلارنێتە، هەرچەندە بە نزیکەی هەمان دریژی شەپۆلیشان هەیە. پرسیاری 27، پرسیاری 27 هەند درێژی شەپۆلی یەکەمی دروست بوو لە فلوتە لامدایەکە و بابلین دو ئل درێژیەکەیەتی، چونکە فلوت لەم چاپە کوردیدا بۆری دوولاکراوە دانراوە، بەڵام لە کلارنێت لامدایەکە کاتە 4 ئل. ئەوەمان وتووە، ئەوەی کێشەمان نییە. ئەمە دیارە مەلزەمەکە ئەخوێنمەوە، هی ئەوی کە بۆم شیکار کردوون لە مەلزەمەکە بۆ خوێنکارانی عزیزی من جەدوایی ڕوونکردنەوەی لەسەرەدەم بۆتان. خێرای دەنگ لە ناو هەردووکیاندا هەمان خێراییە و پێی یاسای ڤیەکسانەوەی ئەفلاتدا پێویستمان بۆ نییە. ئێمە ئەڵێم بۆ فلوت، ئابم شێوەیە بۆ فلوت، فلوت بۆریکی دوولاکراوەیە، بۆ ئێرە دوولاکراوە. ئەڵێ ئێفی ئێن هەکاتە ئێن ڤی لەسەر دوو ئێڵ. باشە، ئێن ڤی لەسەر دوو ئێڵ و لێرەوە ئێفی یەک کە لەرەی بنەڕەتی یەکیتی ئەوە کاتە یەک پێویست ناکە بینووسین، ئەکاتە ڤی لەسەر دوو ئێڵ. باشە، و بۆ کلارنێت، کلارنێت ئێفی ئێن ئەکاتە ئێن ڤی لەسەر چوار ئێڵ. دەی ئێفی یەک بنەڕەتیەکەی ژوورگرم ئەکاتە ڤی لەسەر چوار ئێڵ، یانی ئەمە کراوە، ئێڵی کراوە، ئەمان ئێڵی داخراو، یعنی یەکلا داخراوە و دوولا کراوێ. جاگر بێت و بەسەرێکا دابەشیان کەی بڵین ئێفی یەک کە هی دوولا کراوەیە لەسەر ئێفی دوو کە هی یەکلا داخراوە، یەکلا داخراو ئەکاتە چی؟ ئێفی یەک ئەڵێن ئەکاتە ڤی لەسەر دوو ئێڵ، دوو ئێڵی کراوە، ئەمان ڤی لەسەر چوار ئێڵی داخراو، داخراو. بەمەش، بەمەش چییە ڕوات؟ ڤی و ڤی بەیەکەوە ڕۆن، هەمان خێرایی دەنگە. ئەم ئێڵی کراوە، ئێڵی داخراو ناڕۆ، چونکە تۆ وشەی جیاوازت داوەتێ. ئەم دووە بە یەک، ئەمیشە بێ بە دوو، کەواتە لێرەوە ئێف یەکی دوولاکراوە لەسەر ئێف یەکی، ئەفو هەر ئێف یەکە، ئەمیش هەر ئێف یەکە، ئێف یەکی یەکلا داخراو، داخراو یەکسانە بە چەند؟ ئەمە سەری کەرتەکە بەس یەک لەسەر ئێڵی کراوە ماوەتەوە، یەک لەسەر ئێڵی کراوە. ژێرەی کەرتەکەش یەک لەسەر دوو ئێڵی داخراو ماوەتەوە، دوو ئێڵی داخراو. باشە، پەڕەیەکی جیازی بۆ هێنین بۆەوەی لێەوە یەکسەر نەبسرێ تۆم پرسیارەکەتی شیکار بکەین. ئێستا ئەمەمان ماوە، ئەمەین چی یەکەین هەڵەگەڕێتەوە؟ ئەڵێین ئێف یەک لەسەر ئێف یەک دوولاکراوە لەسەر ئێف یەکی یەکلا داخراو، پیزنابێ ئێف یەکی یەکلا داخراو یەکسانە بە ئەم دوانە هەڵەگەڕێتەوە. ئەکاتە یەک لەسەر ئێڵی کراوە زەربی ئەمە یەک لەسەر دوو ئێڵی داخراو نییە، ئەبێتە دوو ئێڵی داخراو لەسەر یەک هەڵەگەڕێتەوە ژێری کەرتەکە، کە دابەشکرد بە زەرب کەرتەکە هەڵەگەڕێتەوە. ئەنجا ئەبێتە چی؟ ئەبێتە ئێف یەکی دوولاکراوە
لسر ایویکی یک لداخراو یکسانه به دو یلی داخراو لسر ایلی کراو. خانکاری عزیز یکسر توانی عمل برکت یکسر توانی عمل برکت بوی نتیجی پرسیار پیبدا براستی انجا سامه چون حلکین داوی چی کراوه یلا کانیش بیا کارون کاتا اوکردیت یه چند اوکردیت یه دو هلی رو آسان تر ایوی کی دو لکراوه ایوی کی دو لکراوه لسر ایوی کی یک لداخراو اکسر اکاتا چند اکاتا دو اها دو ام دو انا کرت ابنو اروات بس چن امنه تو دو کاته تو این لبری کی ایوی کی دو لاکراوا لسد ایوی کی یک لاد اخرا و کاته دو باشا تو این ام باشا لبر کی ببی حل کردم باشا در امانه بیا کارون افول بیشتر دوت من کدام بس یلا کان همش ده من دریج جیه به تقریبا بویا یلا کانش بیا کوا ارون کاته اف یسلی رو اتوانم بلم ایفی کی فلوت دو لاکرا یعنی فلوت اکات دو اف یکی کلارنت اکات دو اف یکی تمام فلوت دو لاکرا و مش یک لا داخرا خان کاری از تو هم ولی برکه اف یکی دو لاکرا و لسه اف یکی یک لا داخرا و یعنی فلوت و کلارنت یکسر اکات دو دو لاکراو لسرو به دو لاکراو دو لاکراو دو ها کات دو یک لا داخرا بو جری کرد کات یف یک دو لاکراو لس یف یک یک لا داخرا کات دو یارا گهلی گریته و کات یک لسر دو اوش بریتیا لا ولامی پرسیاری 27 پاشان ولامی پرسیاری 28 پرسیاری 28 زين الله تي لا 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 بنتي هر آواز کل فلوت داری داشت کم اگر دگوره با گورانی پلی گرمی هوا آیا برز منوی پلی گرمی وعده کل لا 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 بنتی آوازی که دیگه کل لا لا کم اگر برستریان نزدیم تر درب کات بله کاتی که پلی گرمی برز بده و خیرای دنگ لهوا زیاد ک و امشالین ای فی ان دائما کاتا ان وی اثر دو ال اگر وی زیاد ک کاتا لا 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 بنتی شیچی لیت زیاکا لبرو بله کاریگری لسری ابیت پرسیای بیسوش پرسیای بیسنو لرلی یکم سی هارمونی چند دبو آواز کجی کوده ده چه دریج یکی ال سی سی یک سانتی متر و اکاتا او پوین سی یک متر باشه دی لرده سانه بو چند اگر خیرایی شپول کن لو جیه ده وی اکاتا 274.4 وی اکسانا 274.4 متر بو چرکه باشه اله لرده دی بناراتی چنه اف این اکاتا این وی لسر دو ال لی سه سه هارمونی و تا سه هارمونی یکم دو دارو یعنی اف یک و اف دو اف سه دو دارو این و اف یک دو زنیم اکات این وی لسر اف این اکات این وی لسر دو ال لیرو اف یک اکات یک ضربی وی دو سو هفتا و چوار پوین چوار دا بشی دو ضربی او پوین سی و یک ممش اف یک اکات چن 443 هرتز 443 هرتز دی اف دو اکات دو اون دی اف یک اکات دو ضربی 443 هرتز بمج اکات اف دو اکات 886 هرتز 886 هرتز و اف سیش اکات سی اون دی اف یک یعنی سی ضربی 443 و اشکاتا افی سی شکاتا 1329 هرتز 1329 هرتز اوش بریتیلا ولامی پرسیاری 29 ولامی پرسیاری
بيستون اوي باشا ولامي برسياري سي برسياري سي نعم تشي على دريجي جوغي جوي مروف دقاتا دو بوين هاش سنتيمتر يعني ال كاتا دو بوين هاش سنتيمتر يكسر اما كاتا زربي دتو ناقص دو يكي زربي دتو ناقص دو يكي كاتا او بوين او بستو هاش متر باش بوي بقوة رد با متر لرلالي بنالتي يعني افو يكي بنالتي دكريد وك بوليكي يقلع داخراو كاتا وريا او بين للاي پردي جو داخراو بە دەوروبەری کام لەلەدا پێشبینی دەکەیت کە باشترین بیستن هەبێ ئەگەر خێرایی دەنگ لە هەوادا 340 متر بۆ چرکە بێ v ئەکات 340 متر بۆ چرکە تێبین لەلەدەی بنەتی جۆگەی گوێ بدۆ زەرەلەوە لەلەدەی بنەڕەتی یعنی f1 f n بۆ یەک لە داخراوە کاتە n v لەسەر 4 ولێرەوە f1 أكاتي يك زربي في نسي صوت لا لسر شوار زربي او بويند او بستو هش بمش اي في يك أكاتا ما بسيري سيا اي في يك أكاتا بنزيكي سيا زربي دتوان سيرتس سيا زربي دبتواني سي ارتز او بحاسبة سرو جيركواني بوكيتو دا بەش یانەکە ئەکاتە ئەوەن دەهێتیس پرسیاری سی و یەك پرسیاری سی و یەك زانین ئەڵێچی ئەل لەرەلەری بنەڕەتی بۆریەکی دوولاکراوە یەکسانە بە ئەوەنە لەرەلەری بنەڕەتی یانی ئێفی یەك دوولاکراوەشە ئەکاتە سێسە و بیست هێرتز باشە کاتێک خێرایی دەنگ لە هەوادا ڤی سێسە و سی و یەك سێسە و سی و یەك مەتر بۆ چرکه باشا اینجا دریجی بودی یک چنده دوای ایلاکا ما در مطوعی تی بودی که دو لکر آوه یک سر الان اف ای این اکات این وی لسر دو ایل ما دم ایل من ایو به اصای ایلو گور اما چه تا جی او؟ او جی چه جی او کات لیره و ایل اکات این وی لسر دو زربي اف ان مثل لا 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 بناتي عن اف يك كاتا ال اكاتا سراكين بيك في اك درا اس اس او سي اك لسر دو زربي اف يك شمان بي درا اف ان يعني اف يك كاتا اس اس او بيست بمش ال اكاتا ما بسيادي سي اك ال اكاتا سەسە و دوو زەربی سێسە و بیست بەڵێ ئەکاتە ئۆ پۆین پەنجاو دوو مەتر ئۆ پۆین پەنجاو دوو مەتر ئەوەش بریتیە لە وەڵامی پرسیاری سی و یەك پاشان پرسیاری سی و دوو پرسیاری سی و دوو ئەگەر وەڵام بینەوە پرسیاری سی و دوو ڕادەی بیستنی مرۆڤ بە نزیکەی دەکرێتە نێوان 20 هێرتز بۆ 20 هەزار هێرتز وایە درێژی شەپۆلی ئەم دوو لەلەلەرە بدۆزەرەوە ئەگەر خێرایی دەنگ لە هەوادا ئەوەن دەبێ ئێمە ئەڵێین ڤی یەکسانە بە ئێف لامدا ئەمە زۆر ئاسانە ڤی یەکسانە بە ئێف زەربی لامدا بەڵام سەر و بابڵێن بیستن بیست بابلن اما لهی بیستی هر چیز که اگر حساب کنین با به یک حساب بیان کنین وی یک اکات اف یک لامدا یک اگر من لامدا یک دو زینه و اکات وی یک لسر اف یک وی یک دره و پی من برکی سه سو چلو سه اف یکیش بیست هر چیزه سه سو چلو سه دا بشی بیست أكاد حفة بوينت بانزا متر حفة بوينت بانزا متر و أوي تريشيان لامدا دو أكاد في دو لسل اف دو في هر هماشتا هر سيصل چلو سيكيه بلام اف اكيه غوره اف دو
اكاتا تشان اكاتا بيس هزار بيس هزار هتس بوي مالن سي صوت لوسي سي صوت لوسي دابشي بيس هزار اكاتا او بوينت او حف بانزا او بوينت او حف بانزا متر باشا كاتا مودای دریجی شپولکان لبین ام دوانه داو لامداکانی کدو لللری یاو وی یاو داو لامداکانی کدو بوی پرسیاری کی آسانا پرسیاری سیو سی اله دولفینک لآیو دریا هک دا کپلی گرمی که اون دی دیارا بی پلی گرمی بداو کزانی یاری بوی بزانی که پرندی پلی گرمی که سابته مەلا دەکاتدان یەک باراستی بنی دەریاکە لە قوڵای 150 متر دەرەکات چەند کات تێپەڕ دەبێت تا دەنگدانەوەکەی دەبیستێت سەیری خێرایی دەنگتە لە خشتەی چواریەکە تەمەن ئێمە خێرایی دەنگ خۆمان ئەیدین کە بڕەکەی درێت ئەکاتە 1530 متر بۆ چرکە ئەمە پرسیاری 32 پرسیاری 33 پرسیاری 33 في دنگ لو ايو دريا چه اكدراو اكاتا زارو پانزو سي زارو پانزو سي متر بو چركا انجالي چي چني بريوا دلتا اكسا كي سو پانجا متر دلتا اكس اكسانا بسو پانجا متر اما دولفين اك دنگ اك دراكا بو بني دريا اكو دوائش چي ابي اگراتو تو دلتا تي يكا دوستو روشتن دوای زەر وی دووەکەم بۆی دەلتاتی گشتیم بۆ دەرچێت وی ئەکاتە دەلتا ئەکس لەسەر دەلتاتی و دەلتاتی لێرە بە یاسای ئاڵوگۆڕ کاتە دەلتا ئەکس لەسەر وی دەلتا ئەکس چەنە 150 دابەشی وی 1530 ئەمە ئەکاتە نەتیجەکەی ئەکاتە ئەو پۆین ئۆ 98 چرکە 98 چرکە بەس ئەمە بەزی ڕۆیشتنە ئەهی گەڕانەوەکەی بۆیە وی بابین ئەفو دەلتاتی گشتی کاتی گشتی یین ئەو دەلتاتیە زەربی دووەکەین ئەڵین دوو ئەوەندەی دەلتاتی ڕۆیشتن ئەکاتە دوو زەربی ئۆ پۆین ئۆ نۆ هەشت وە نەتیجەی ئەمەش ئەکاتە ئۆ پۆین دوو چرکە بە نزیکەی ئەکاتە ئۆ پۆین دوو چرکە ئەمەش بریتە لە پرسیاری سیوسی پرسیاری سیو چوار پرسیاری سیو چوار ئەلێک بۆریکی دوو لاکراوە درێژیەکەی 2.6 مەترە و خێرایی دەنگ تیایە یعنی ئێل کاتە 2.46 مەتر و خێرایی دەنگ لەناو بۆریەکەدا وی 345 مەتر بۆ چرکەیە وی کاتە 345 مەتر بۆ چرکە لە بنەتی ئەم بۆریە چەندە مادەم بۆریەکی دوو لاکراوەیە ئەڵێن FEN کاتە N V لەسەر دوو L و لێرەوە F یەک یەکسانە بە یەک زەربی V 345 دابەشی دوو زەربی 2.46 ئەمەش ئەتوانین F یەکی لێوە بدۆزینەوە F یەک ئەکاتە 70.121 هێرتز ئەمە بۆ لقی ئەلف داو ئیف یەک کراوە کاتە 70.121 هێرتز ئەوەش بریتە لە وەڵامی ئەلف با ژمارەی هارمۆنیەکان کە ئەگەری دروستبوونیان هەیە لە مەودای ئاسایی بیستندا کە 20 هێرتز بۆ 20 کیلۆ هێرتزە 20 کیلۆ هێرتزیش بڵێ هەرە بێت چونکە کاتە 20,000 هێرتز چەندە داو ژمارەی هارمۆنیەکانەکە ژمارەی هارمۆنیەکان ئێمە بەرزترین لەرەلەر بریتیە لە 20,000 هێرتز تۆ ئەگەر کەمەکاڵ بژێری مەودای بینی کەمەکە بۆ زۆرەکە نامێنی بەڵام ئەگەر زۆرەکە بژێری بەشەکانی خوارەوە شیەک دێتەوە کە لە 20,000 هێرتزەوە تا 20 هێرتز بۆ ئەڵێن لە قیبا ئەڵێن ئێفی ئێن ئەکاتە ئێن ڤی لەسەر دوو ئێڵ بەڵام ئێفی یەک ئەکاتە چەند ئەکاتە ئەمە پرسیاری باڵێن لە خیبایە FN ئەکاتە N V لەسەر دوو L باشە FN ئەکاتە N V لەسەر دوو L
يا في يك تبي سزار هيت زكية سانا با ان نايزانين شماري هارمونيا كهنا في دراه ولا برسيارة كهنا بمان سسو چلو بيانجا سسو چلو بيانج لسر دو زربي ال اكاتا چن ال اكاتا دي جيكي اكاتا دو بوين چلو شش دي جيكش ما بيتر دراه دو بوين چلو شش اگر اما دولا دنیا هن پیب کهین الان این زر بی سی سو چلو پینج یک سانه به دو هزار بیس هزار زر بی دو زر بی دو پوین چلو شش لما و این اکاتا اویل اگل نزان راوی چه تجیری کرد سی سو چلو پینجا که چه تجیری کرد همو معنیش چه سری کرد بیس هزار زر بی دو زر بی دو پوین چلو شش این اکاتا بنزیکی اکاتا دو سو هشتا و پینج پوین دو سو هشتا و پینج پوین دو و بنزیکی اکاتا دو سو هشتا و پینج دانه که بریتی لە ژمارەی قوڵپەکان ژمارەی هارمۆنیەکان دەبێن ژمارەی دەبێ ژمارەی تەواو بێ لەبەرەوە دو سو هشتا و پینج دانەی تەواوەتی ئەکات کە لێرە مادەم پرسیارەکە بریتی لە بۆری دوولاکراوە دوولاکراوە طبعا بۆ ژێ کاتە ژمارەی قوڵپ بەڵام بۆ دوولاکراوە کاتە ژمارەی گریەکان کاتە ڕاستە ژمارەی هارمۆنیەکانە بەڵام ئەش کاتە ژمارەی گریەکان لە هەمان کاتە ئەنجا ئەم پرسیاری سی و چوار کە داوای ژمارەی هارمۆنیەکانی کرد ئەکاتە دو سە و هەشتا و پێنج هارمۆنی کە تیای دروزە بێ ئەمە پرسیاری سی و چوار پرسیاری سی و پێنج پرسیاری سی و پێنج در حالی شکاری دین ام پرسیاری سی و پینجا اله بودی که دورا کرا لره دی بناتی که برانبر آوازی ناوندی اونده باشه انجا پرسیاری سی و پینج و رون کردنو لسری و شکار کردنی پرسیاری سی و پینج حالا بۆریی دوولاکراوە لەرەی بنەڕەتی بەرامبەر ئاوازی ئەوەندەی ئەوە بۆریەکی تر کە لە سەرێکیەوە داخراوە هارمۆنی سێمی بەڵام بەرامبەر لەرەی بنەڕەتی بۆری یەکەمە یعنی ئێفی یەک بۆ بۆری دوولاکراوە جارێ بۆ دوولاکراوە ئێفی یەک یەکسەر بژێرم ئەکاتە ئێن ڤی لەسەر دوو ئێڵ یعنی ڤی یەکەکە نانووسین لەسەر دوو ئێڵ بەڵام ئەوی تر ئێفی سێمی ئەکاتە سێ ڤی لەسەر چوار ئێڵ بەڵام دوانە یەکسانن باشە ئەوە بەبێ بنەتی بۆری یەکەم دەردەکات بەراوردی لە نێوان درێژی دوو بۆریەکەدا بکە کەواتە ئەم ئێڵە ئێڵی دوولاکراوە کراوە ئەم ئێڵە ئێڵی یەک لا داخراو یەک لا داخراو مادەم ئەڵێ یەکسان ئێمەش ئەم دوانە یەکسانەکەین بە یەکتری کاتەڵین ڤی لەسەر دوو ئێڵی دوولاکراوە یەکسانە بە ڤی لەسەر چوار ئێڵی یەک لا داخراو ئەڵە بەراوردی نێوان ئێڵەکانیان کە ڤی و ڤی بە یەکەوە ڕۆن ئەمە بە یەک ئەمە کاتە دوو کەواتە یەکسەر ئەکاتە لێرەوە ئەڵێم یەک لەسەر دو ئێڵی داخراو یەک لەسەر ئێڵی دوولاکراوە یەکسانە بە یەک لەسەر دو ئێڵی داخراو داخراو بۆ ئێمە ئەگەر دوولاو نیوانیان پێ بکەین هەر کام لەوانەمان بێ بە ئاسانی دەستمانەکە یانی بەراوردی نێوان ئێڵەکان کەواتە ئەگەر ئەمە زەڕ بکەین ئەڵێن ئێڵی دوولاکراوە ئەکاتە دوو ئێڵی ئەمە زەربی ئەوە ڕۆژ زەربی ئەوە ئێڵی دوولاکراوە ئەکاتە دوو ئێڵی یەک لا داخراو داخراو یان ئەگەر بە پێچاوانەوە بێڵێین ئەڵێن ئێڵی یەک لا داخراو داخراو ئەکاتە یەک لەسەر دووی ئێڵی دوولاکراوە کاتە ئەوە بەراوردی نێوان ئێڵەکانیانە
و ئەوان وتومانە سێ لە سەر چوار ئەم پرسیارە هەڵەیەکمان تیا کردووە. ئێستا پێکەوە چاکیەکەین بابگیان. ئەمە لێرە سێکمان بەجێهێشتووە. ئەم سێم لێرە بەجێهێشتووە، بەڵام پرسیارەکەت بۆ ڕاستەکەمەوە ئەم بەشە لابم. باشەیەم لێرەوە پرسیارەکەت بۆ بەدروستی بۆنوسمەوە. ئەڵین ڤی لەسەر دوو ئێڵی دوو لاکراوە یەکسانە بە سێ لەسەر چوار، ئەمەش ڤیە و ئێڵی یەک لا داخراو. یەک لا داخراو بەمەش چییە بێ ئێستا؟ ئاساییە ئەگەر بڵێ ڤی و ڤی بە یەکەوە ڕۆن، ڤی بە یەکەوە ڕۆن. ئەمە کاتە یەک، ئەمە کاتە دوو، کاتە چییە مێنێتەوە؟ ئەڵین ئەڵین چییە مێنێتەوە لێرە؟ یەک لەسەر ئێڵی دوو لاکراوە ئەکاتە سێ لەسەر دوو ئێڵی یەک لا داخراو. داخراو ئەنجا بە دوو لا و دوو نێوان سێ ئێڵی دوو لاکراوە ئەکاتە دوو ئێڵی یەک لا داخراو. ئەگەر ئێڵی دوو لاکراوەمان بوێ، دوو لاکراوە ئەکاتە دوو لەسەر سێ ئێڵی یەک لا داخراو. دوو دابەشی سێ، دوو دابەشی سێ ئەکاتە ئەو پۆین شەست و شەش، کەواتە ئەکاتە ئەو پۆین شەست و شەش ئێڵی یەک لا داخراو. داخراو بەڵام ئەگەر بە عەکسەوە بتەوێ، ئێڵی یەک لا داخراو هەر لەم هاوکێشەیەوە. ها ئێڵی یەک لا داخراو، داخراو ئەکاتە بە پێی هەڵبژاردنەکەش تو ئەحسایی بۆکەی ئێڵی یەک لا داخراتە ئەم دووە چێتە ژێرێ، ئەو ئەکاتە سێ لەسەر دوو ئێڵی دوو لا کراوە. کراوە سێ لەسەر دوو یانی یەک پۆین پێنج ئێڵی دوو لا کراوە، کەواتە ئەوەش شیکاری پرسیارەکەیە. ببوورن لە هەڵەیە کە لە ماڕوویە ئێوە ئەم بەشوازە بێن، یەکسەر لێرەوە هەوڵی شیکاری پرسیارەکە بدەن. مەش پرسیاری 35، پرسیاری 36، پرسیاری 36 بدەن. ئەڵێ چی؟ پرسیاری 36 بدەن. کات بەشە کات بەڵێ تقریبان ئەلە ئۆتۆمبیلێکی فۆرمولا 1 لە گوێگرێک دوور دەکەوێتەوە، کەواتە دوورکەوتنەوەی باشە دوور دەکەوێتەوە. گوێگرەکە دەنگێک دەبیستێ لەرە لەرەکەی لە سایە 20ی کەمتر لەو لەرە لەرەی کە لە باری وەستانە بێت، یانی فەتحە ئەوەی کە ئەبیسرێت ئەکاتە لە سایە سەدی ئێف، سەدا سەدی ئێف ناقص لە کوردی ئاڵێ ئاواکە ئەڵێ لە سایە 98 بۆ نمونە. باشە بەڵام خۆی ئینگلیزی سەدەکە لەم لایە لە سایە سەدی ئێف ناقص لە سەدا 80ی ئێف، ئەفو لە سایە 20ی ئێف. بەمەش ئێف فەتحە ئەوەی کە بیسراوە وتویت هیچی لە سایە 20ی کەمتر لەو لەرەی لەی کە لە باری وەستانە بێ، لە باری وەستانە سایە 120ی، سایە 20 کەمکە ئەکاتە سەدا 80ی ئێف. لێرەوە ئێف فەتحە ئەکاتە سایە 80، یانی 80 لەسەر سەدی ئێف. 80 لەسەر سەدی ئێف کاتە ئێف فەتحە یەکسانە بە 80 لە سەد ئەکاتە ئەو پۆین 8 ئێف. ئەمە فکری پرسیارەکەی. ئەنجا مادەم ئەڵێ خێرایی ئۆتۆمبیلەکە چەنانی خێرایی سەرچاوە چەنانی داوای ڤی ئێس کراوە، ڤی ئێس نازانی. پاشان چۆن پرسیارەکە شکار بکەین؟ تەمەن هەندێک پرسیار هاتۆتەوە لە بەکەلۆری، هەر ڕاستە خۆم ئێف یاوە داوای ئێف فەتحە ئەکات، ئێتۆ بەم ڕێژەیە بگەیتە ئێرە تاو ئێف فەتحە لێرەدانێ، ئەوەڵامی پرسیارەکەیە. پێویست ناکا یاساکانی تری بۆ بنووسی، بەڵام لێرە ئەڵێین ئێف فەتحە یەکسانە بە ئێف مادەم دوورکەوتنەوەیە ڤی ناقص ڤی ئۆ لەسەر ڤی زایدەن ڤی ئێس. بەمەش لێرەوە دەبری ئێف فەتحە نووسین ئۆ پۆین هەشت ئێف، ئۆ پۆین هەشت ئێف یەکسانە بە ئێف، ئەمان 340 ناقص ڤی ئۆ
وی او چنه گوگرکا صفره چکوی سا چاوکا داوکراو لسر 340 زایدن وی اس بمش اف و اف یکا وران 0.8 یکسانه به 340 لسر 340 زایدن وی اس اگر بمانه ام وی اس اف دوزنو به اسای آلو گوره ها بله اما خمجی او اوشین مجی ام کات 340 یکسانه به 340 اما افو 340 زایدن وی اس یکسانه به 340 لسر 0.8 انجا 340 دابشی 0.8 اکاتا 680 افو 340 دابشی 0.8 اکاتا 475 کاتا 340 زایدن وی اس یکسانه به 475 اگر من وی اس من دست کرد اما چیتا او بر بیت 475 ناقص 340 کاتا بری که بو من دست و ناقص 340 بکین نتیجه کاتا 135 اما بسیاری چن اما بلام امیش حاله یک من تیا کردوا لبروی که اما دورکوت نوستر و سالب خوار و موجب است پیکا هولی چاکر نیدین براستی مشکم براستی مشغولی شیکی ترا برای امانه کتایی پیبینین خنکرانی عزیز ببورن احلی را ام جماره بریتیه ل 425 کهات اما 425 دی اما جکات 425 ناقص 340 425 ناقص 340 او کاتا با حالا نسیما کاتا 85 متر بو چرکه اوش بدیتی اللا والا همی پرسیاره که خانکاری عزیز ام پرسیاره دو گران که دیگه گونجه تیارو بده یکی کن اهلی را افت پیه بده داوی افت حب که یعنی تو بس ام خطواتی ایره جبه چی یکی تو یک سال افت حکات 0.8 اف یکسر اف فتح دست که پیوست به ایرش ناکه اما یک دو اگر وقتی نزیک بونه به اما نزیک بونه به دوشتا گوره یکم اف فتح اواکه یکات لصای صدی اف صای صدی اف زایدن لصای بیست کات اف فتح کات صو بیست لسر صا صو بیست لسر صی اف کات اف فتح یکسانه صو بیست دابشی صا الان 120 دابشی سا اکات 1.2 اف فتحه اکات 1.2 اف و دیگه او با اگوتی نزیگ بونه به پاشان شکلی پرسیاره کش یا ساکه اگوره اف فتحه اکسانه با اف وی زاید وی او وی ناقص وی اس چکه نزیگ بونه به سر بیا با مجب خواره بیا با سالب اوش او دو گران کاریه که اگونجلو پرسیاره رو بدهد و بمشي وش كتاي من هنا ب لايفي ام جارمان و ان شاء الله برسالي سي وحوتو كابيلا برسالي شمشم كيو راك خان كارزول كي شي تي هي لك خاص انك شاكين ب فيديو ريكوردر كيتير يعني لايف كيتير بو هو ام سو تاني ور غرت بيت ديار كاري مرو في حلانيه و هولي تا تيم تي ادا و بلان زور جار او با او كاتيك لايف كيتيا كريد لايف رستو ديار همشتك اوكي بلام مرز نیه با شیوه به بایه زور جارا گونجه میشک مشغول به بهندش تیتر و بایه حالای بسید بسید کرده و لیره چک حلقه من تیا چک کرده و هر کشی که شب و اتوان بیندی من پیو بکن و چک یکی انشالله سرکوتو بین که تیکی شاد بایه و خواتان لگل